تەوەری ئەمجارەی بەرنامەکەمان تایبەتە بە بەرەنگاربوونەوەی تاوانە ئەلکترۆنیەکان بەتایبەت هەڕەشەی بڵاوکردنەوەی وێنە و ڤیدیۆ کە لە ئێستادا کێشەی زۆرێک لە خێزانەکانە ئەو کاتەی کچێک یاخود کوڕێک لەگەڵ ڕەگەزی بەرامبەر قسە دەکات و وێنە و ڤیدیۆی خۆ بۆ دەنێرێت دواتر دەبێتە هەڕەشە لەسەری و لە بەرامبەر وەرگرتن یاخود داواکردنی بڕێک پارەدا هەڕەشە دەکات بۆ ئەوەی کە ئەم وێنە و ڤیدیۆیانە بڵاو بکاتەوە. ئێمە کۆمەڵێک کەیسمان هەیە کە بە بەردەوامی ڕوو دەدات، بە نموونە هەر لە بیستی نیسانی ئەمساڵ لە هەولێر کچە خوێندکارێک کە تەمەنی 20 ساڵ بوو دوای ئەوەی کە کۆتایی بە ژیانی خۆی هێنا دواتر دەرکەوت لەلایەن کەسێکەوە هەڕەشەی ئەوەی لێکراوە کە وێنە و ڤیدیۆی بڵاو بکرێتەوە. هەر لە 27 ی مانگی ڕابردوو پۆلیسی سلێمانی دەستی گرت بەسەر کەسێکدا کە لە مۆبایلەکەیدا چەنەها وێنە و ڤیدیۆی خەڵک هەبوو بە تایبەت کچان و ژنان کە بۆ بۆ ئەو مەبەستەی کە بڵاویان بکاتەوە یاخود لە بەرامبەردا بڕێک پارە وەربگرێ. جا بۆ مەبەستە ئێمە ئەگەر باس لە تاوانی ئەلکترۆنی بکەین کۆمەڵێک ئەو تاوانکاریانەیە کە لە ڕێگەی تۆڕەکانی ئینتەرنێتەوە دەکرێت کۆمەڵێک دیارە تاوان هەیە کە ئەمانە سوکایەتیکردە ناوزڕاندنە بڵاوکردنەوەی زانیاریە بەڵام ئەوەی کە ئێمە باسی لێ دەکەین و بۆ ئێمە زۆر گرنگە هەراسانکردنە و هەڕەشەکردنی وێنە و بڵاوکردنەوەی وێنە و ڤیدیۆیە کە ئەمە زیاتر ڕووبەڕووی ژنان و مێردمنداڵان دەبێتەوە. بەهۆی تۆڕە کۆمەڵایەتییەکان و ڤیدیۆ چات و دروستکردنی پەیوەندی هاوڕێیەتی لە سەرەتاوە کەسی بە ئامانجگیراو دەست پێدەکا. دوای ئەوەی کە تۆمەتبار یاخود تاوانبار کۆمەڵێک وێنە و ڤیدیۆ و زانیاری کەسی ئەو کەسەی بەردەست دەکەوێ، دواتر هەڕەشەی ئەوە دەکات کە ئەم زانیاریە کەسیانە بڵاو بکاتەوە. ئەگەر ئامارێکی تایبەت بێنین لە هەرێمی کوردستان باسی بکەین، بەهۆی زیاتر بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە دیارە دەکرێت ئامارەکان لە بەرزبوونەوەدا بن و ئەم ئەم حاڵەتانە زیاتر ببێ. بەپێی ئامارێک ژمارەی تاوانە ئەلکترۆنیەکان بە شێوەیەکی گشتی کە تۆمار کراوە لە 2021 تا 2022 948 کەیسی هاککردن و 412 کەیسی هەڕەشەی بڵاوکردنەوەی وێنە، 105 کەیسی هەڕەشەی بڵاوکردنەوەی ڤیدیۆ، 234 کەیسی خیانەتی هاوسەرگیری و شانزە حاڵەتی خۆکوشتن هەبووە و ئەگەر باسێک لە پێنج مانگی سەرەتای ئەمساڵ بکەین 211 کەیسی هاککردن هەبووە و 96 کەیسی بڵاوکردنەوەی وێنە و 43 کەیسی بڵاوکردنەوەی ڤیدیۆ هەبووە و چوار حاڵەتی خۆکوشتن و 111 خیانەتی هاوسەرگیری هەبووە تۆمار کراوە. تەبعەن لە ڕووی یاسایەوە یاسایەکمان هەیە یاسای 2008 ی پەرلەمانی کوردستان کە یاسای ژمارە شەشی قەدەغەکردنی خراپ بەکارهێنانی ئامێرەکانی پەیوەندیە کە لە ساڵی 2008 ئەم یاسایە دەرچووە و لە دادگاکاندا کاری پێدەکرێت دواتر لەگەڵ کەسانی پسپۆر لەو بوارەدا باس لەوە دەکەین ئەم یاسایە تا چەند توانیوێتی کۆنترۆڵی ئەم ئەم حاڵەتانە بکە. ئێمە کۆمەڵێک میوان لەگەڵ ئێمە ئامادەن و لە درێژەی بەرنامەکەدا چەند کەیسێکیش دەبێت لەگەڵماندا بن ئەوان خۆیان لە زاری خۆیانەوە باس باس لەو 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 حاڵەتە دەکەن کە بەسەریان هاتووە. من سەرکەوت ئەحمەدم لەگەڵە، وتەبێژی پۆلیسی پارێزگای سلێمانی کاک سەرکەوت زۆر بەخێربێی. بڕوا جەزا خاوەنی کۆمپانیای ئۆنلاین گارد بۆ cyber security زۆر بەخێربێی. هێرش سەردار ڕاوێژکاری یاسایی جەنابیشتان بەخێربێن. هەروەها دکتۆر زانا ئەحمەد قەساب پزیشکی دەروونی کە لە دەرەوەی ستۆدیۆ لەگەڵمان ئەویش ئامادەیی دەبێ. دووبارە بەخێربێن. کاک سەرکەوت سەرەتا ئەگەر لە جەنابتەوە دەست پێ بکەین کاتێک هەر کەسێک ڕووبەڕووی کەیسێکی وەها دەبێتەوە یەکەم شت کە پەنای بۆ دەبات لە ڕێی ئەوەیە کە سکاڵا تۆمار بکا جا بزانێ ئەو کەسە کێ یاخود نەزانێ لەم کاتەیە ڕۆڵی ئێوە چی دەبێ وەک لایەنی ئەمنی وەک دەزگا ئەمنیەکان چی بۆ ئەو کەیسە دەکەن؟ تەبەن ئێمە زۆر لەسەر ئەم بابەتە زۆر قسەمان کردو بەڵام باسێکینەوە کە بۆی خەڵک بزانێت چاکترین ڕێگاوەیە و کەسانە سکاڵا تۆمارکەن سکاڵاکە ئەچێتە لای دادوەر ئەگەر دیارە زۆربەی کەیسەکان خۆیان ئەزان کەسەکە کێیە بەڵام لە مەجای هاکردنەکە تۆزێک خەڵکەکە نازانێت کێیە کەسێک نییە تهدیدی کا بڵێ فلان کەسە لە بەرەوەی علاقەی فراوانە ئیلا لە کاتێکا کە داوای پارە یا کارت یا هەنیشتی لێ بکە بەوە دۆزرێتەوە سەرجەم ئەو ڕێکارانەش تەبعەن لەلایەن بەڕێز دادوەرەوە ئێمە ئیشەکانمان لەگەڵ دادوەرایە هەر تا دادوەر بڕیار نە ئێمە ناتوانین نە هیچ کەسێ بانگ کەین نە هیچ کارێک ئەنجام بەین. باشە بەدواداچوونی بەردەوامتان ئەبێت بۆ ئەوەی کە ئێمە هەچ کەسێک بێتە لامان پاش ئەوەی بڕیاری دادوەرمان وەرگرت لە هەچ شوێنێ بێ لە شارێکی تریش بێ بۆ نمونە ئێمە هەندێک تۆمەتبارمان هەبوو کە فەرمانی گرتنی دەرچووە لە هەولێر بۆ بۆ نمونە داوای پارەی کردووە باچ حەل و حسابێک بێ خەس کەسێکمان بۆ خستۆتە سەر خەت کە بێت لە سلێمانی پارەکە وەرگرێ و لێرە دەستگیر کراوە و دراوەتە دادگا. بەردەوام بەدواچوون هەیە، تیمێکی تایبەتمان هەیە. لە نەهێشتنی تاوان کە ئەوانە بەدواچوونەکەن بۆ کەیسەکان و کەسیش زۆر تەداخول ناکات لەمانە ینی تۆ ئەگەر ئافرەت ژنێک کچێک بێت شکات کە تەنها ئەو بەشەی بین و زانیارەکان لەو وەرەگیرێت. زۆر باشە کاک بڕوا ئەو کۆمپانیانەی کە تایبەتن بە ئاشکراکردنی ئەو کەسانەی کە هەڕەشە دەکەن زۆر جار دەبینیت ئەو کەسە نازانێت کێیە یاخود با بشزانێت کێیە یانی ئەو کەسە کە هەڕەشەی ئەوە دەکات کە وێنە و ڤیدۆکانی بڵاو بکاتەوە لە بەرامبەر وەرگرتنی بڕێک پارە کاتێک کەسێک پەنا بۆ کۆمپانیاکەی جەنابتان دەبا و داوای هاوکاریتان لێ دەکا ئێوە چۆن هاوکار دەبن؟ سەرەتا ئەم کەیسانە وەکو کاک سەرکەوت ئاماژەی پێیا هەمووی لە نەزانی ئەکرێ یاخود ئەو کەسانەی کە بەرامبەریان ئەکەن کەسانی خزمی خۆیانن یاخود علاقیان هەبوو پێشتر لەگەڵیانە لە 16 بۆ هەفتای کەیسەکان ئەزانن کە کێن باشە یە لە لای ئێمە ئەڵێ بەڵگەیەکمێ بۆ حاکم چونکە جەنابی دادوەرەکان کاتێک کە کەسێک وەک بەسیفەتی تۆمەتبار بانگێش ئەکرێت شکاتی لێ ئەکرێ لە پێشا بە بانگێشنامە ئەیکا هەتاوەکو ئەدیلەیەکی زۆر بەقوەتی لابێ بۆ منە کچێکە چێ بۆ لای بۆ بنکێکی پۆلیس داواقەی دەکات دواتر چێتە لای دادوەر جەناوی دادوەر لێ پرسێڵە گومانە لە کێ هەیە ئەڵێ لەگەڵ کوڕێکا بووم پێشتر علاقەم هەبووە و پێشتریش فەیسبووکەم هاک کراوە ها یەکسەر حاک جەنابی دادوەرە خاتە بینی دوو گومانەوە جەنابی دادوەر بۆی ئەدیلەیەکی حاشا هەڵنەگری پێ بێ و یەکسەر ئەم کەسە ئەمر قەبزی بۆ دەرکا پێویستی بە ڕاوێژکارێک هەیە ڕاوێژکارێک یا کەسێکی شارەزای دادوەری بێ لەو بابەتەیە کە وەکو ئایتیەک بێ یاخود ئەدیلەی جینایی بێ یاخود کۆمپانیای ئۆنلاین گارد بکە کۆمپانیاکەی ئێمە کاتێک ئێمە ئەدیلەیەکەین بە حاکم کە بڵێ فلانە کەسە ئیتر جۆری موبایلەکەی بێ ئایپی ئینتەرنێتەکەی بێ ئەو مەسجانە بێ کە پێشتر سڕاونەتەوە ئێوە داوای زانیاری کەسی لەو کەساکەن؟ بە تەکید ئەو کەسە ئەبێ ئەو کەیسێکی هێنێتە لای ئێمە خودی خۆی بێ جاروا هەوەکەی زە بۆ توێتی ڕەفیقێکمە ناتوانێت بێتە دەرەوە لە ماڵەوەتمانە ناتوانین چونکە ئەم حاڵەتانە پێشتر زۆر ڕوویاوە وەکو جەنابی کاک سەرکەوت لاچێ ئاگادار بێ خەڵکانێک گەر لە مەرکەز شکاتەکەن ئەڵێ فڵانە کەس ناتوانێت بێتە دەرەوە لەبەر دایک و باوکی کەمە وتەکان وەرناگیرێت چونکە تا بێ ئەو کەسەی کە هەڕەشەکەی لەسەرە خۆی بێتە لای خودی ئێوە. خۆی ئەبێ و کۆمەڵێک بێت و زانیاری هەیە ئێوە داوای لێ دەکەن خۆی بەڵگەشمان پیشان ناتێ. پیشان بات بۆی ئێمەش و خۆشی بەلاڕێیا نەبات باش. بەڵگەمان پیشابا کە هەڕەشەی لەسەرە بەشێک لە مەسجەکانمان پیشان بە یانی کەی زیاتۆتە لامان بۆ نمونە خیانەی زەوجی بووە کابرا وتێتی من ژنەکەم بە خیانەتەوە گرتووە ئەمە موبایلەکەیتی نامەکانیمان بۆ بێنەوە ئێمە ناتوانین ئەمیشە بکەین بەبێ ئەمری دادوەر جارێ بزانین دا جەنابی دادوار لەگەڵ ئەوەیە ئەم مەسجانە بێنینەوە یاخود ئەم کەسەیەوێ کەیسێ بۆ خێزانی خۆی دروستکە چونکە حاڵەتی زۆر زۆر لەو شێوەمان هەبووە پیاوێک بێزار بووە لە ژنەکەی ویستێتی کەیسێکی بۆ دروستکە یاخود چوە خۆی ئەکاونتێکی fake ی دروست کردو و نامی لەگەڵ خێزانیا گۆڕێتەوە بۆی بۆی بکا بە کەیس ئەم حاڵەتانە باشە زۆر زۆر جار زۆر هەیە. زۆر جار تایبەت بەم کۆمپانیایانە باس لەوە ئەکرێت داوای کۆمەڵێ زانیاری کەسیەکەن ڕەنگە ئەم کەسە ئەوەندە متمانەی نەبێت کە ئەم زانیاریانە بە ئێوە با یاخود هەندێک جار دەوترێ کۆمپانیاکان خۆشیان کۆمەڵێک زانیاری داواکەن و دواتر لە دژی ئەم کەسە بەکاریهێننەوە ئەم متمانەیە تا چەند گرنگە هەبێ لە بەینی ئەم کۆمپانیانە و کەسێک کە هەڕەشەی لەسەرە بۆی بتوانێت بێتە لای ئێوە و کارەکەی بۆ ئاسان بکەن؟ کێشەکە خۆی لێرانە سەرچاوە ئەگرێ کە تۆ ئەڵێی کۆمپانیاکان ئەها یەک کۆمپانیا هەیە لە هەموو عێراقا کە ئیجازەی cyber security هەبێت لەسەر ئیجازەکەی نووسرابێ بۆ پاراستنی هاوڵاتیان لە هاک و هێرشی ئەلکترۆنی ئەویش کۆمپانیای ئۆنلاین گاردە کۆمپانیا هەیە بە ناوی کۆمپانیای تەکنەلۆژیەوە هەڵەسێ ئیشی cyber security یەکە کەمە هیچ ڕێگە پێدراو نیە لە حکومەتە بۆ نمونە ئاسایشی سلێمانی چەندین جار بە دواداچوونی گرۆ لەسەر کۆمپانیاکەی یەک کۆمپانیا هەیە کە ئیجازەی فەرمی هەبێ لە حکومەت بەڵێ بە دڵنیاییەوە یەک کۆمپانیا هەیە لە بەشی کۆمپانیاکان register کرابێ کە لە دوای تەکنەلۆژیای زانیاری نووسرابێ بۆ پاراستنی هاوڵاتیان لە بەڵام ئەوەی هێرشە کە ئەیبینین ئەلکترۆنیەکان. بە تایبەت لە تۆڕە کۆمەڵایەتیەکان و فەیسبوک و ئینستاگرام و ئەوانە ڕیکلامی بۆ دەکرێت کە دەڵێ ئەگەر هەڕەشەیەکت لەسەرە پەیوەندیمان پێ بکە چەنەها کۆمپانیا بینین ئێمە کە بەو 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 شێوەیە خۆیان دەرخستووە. چەندین شەخس هەیە هەر شەخسە تەنها یەک کەسە باشە خۆی بە کۆمپانیا لە قەڵەم ماوە ئێمە کۆمپانیایەکین شوێنمان هەیە لە توی مەلیکین ئیجازەمان هەیە لەگەڵ پۆلیسی سلێمانی ئیشەکەین لەگەڵ ئاسایش ئیشەکەین هەر شوێ هەر کەیسێک کە لەم وڵاتەیە پەیوەندی بە ئەمنیەتی قەومیەوە هەبێ پەیوەندی بە ئەمنیەتی شەخسیەوە هەبێ لە هەر لایەنەکەومان بێ ئیحالەی لای ئێمە ئەکرێ و ئیشی تیا ئەکەین من زۆر خۆم باش. شەخسی خۆم خەبیر قەزایی مەح- داد- دادگای سلێمانیم لە 2015 بەڵێ. من وەکو خەبیر قەزاییەک لەو بابەتەیە متمانەم پێ بەخشراوە دواتر کۆمپانیاکەم وەکو پێم وتی شەخس هەیە بۆ نە بەسیترین شت لە شاری کۆیە هەر شەخسێکە ئیدیعای واکە کە من کۆمپانیام بەدواداچوون نەکراوە لەسەرەوەی ئەم شەخسە ئایا خۆی کێیە چی لەسەرە و بۆیە چ زۆر جار کێشەکان تەئمیناتێکی گەورەترە بن تۆ داناوە. زانیاری کەسی خۆت دەدەی بە کۆمپانیایەک و ڕەنگە بەکاری بێنێتەوە باشە کاک بڕوا ئەو ئەو مەرحەلانەی کە باسی لێوە دەکرێت بۆ هەڕەشە ئەوەندەی کە من پرسیارم کردووە دەوترێت سەرەتا ئەم کەسە هەڕەشەی ئەوە کا کە بە کەس و کارەکەی بڵێت باشە دواتر هەڕەشەی ئەوە کا کە لە تۆڕە کۆمەڵایەتیەکان ئەم وێنە و ڤیدیۆیە بڵاو کاتەوە و ڕەنگە دواتر درێژە بکێشێ بۆ سایتە جیهانیەکان ئەم ڤیدیۆیانە بڵاو بکرێتەوە لە هەر. هەر یەکێک لەم مەرحەلانە ئێوە چی بۆ دەکەن و ئەگەر بگاتە ئەوەی کە سایتە جیهانیەکان بێت و لەوات بڵاو کرێتەوە لەو کاتەیە ئێوە چی دەکەن؟ کاتێک کە کێشەیەک دروستە بێت چارەسەریشی هەیە هیچ کێشەیەک بەبێ چارەسەر نییە باشە تەکنەلۆژیا زۆر زۆر فراوانە و زۆر زۆر چارەسەری لەو فراوانتریش هەیە بۆ نمونە کەسێک دێتە لای ئێمە ئەڵێ هەڕەشەی بڵاوکردنەوەی ڤیدیۆیەکم لێ ئەکرێ سەرەتا ئێمە ئەڵێین ڤیدیۆکەت لەلایە ئەگەر ڤیدیۆکەی لەلا بێ ئێمە بۆ یەکەین بە کۆد و source code ەکەی دەرەهێنین و فلتەری ئەکەین بە تەواوەتی لە هەر تۆڕی کۆمەڵایەتیە بێ فلتەری ئەکەین بەڵام هەر تۆڕی کۆمەڵایەتیە نرخی خۆی جیا دواتر ئەچین لە سایتە پۆڕنەکانە فلتەری ئەکەین هەموو سایتێک کە سایتی پۆڕن و سایتی ئیباحیە مەجالی ئەوەی تیا هێشتۆتەوە ئەگەر ڤیدیۆی کەسێک بە بێ ڕەزامەندی خۆی بڵاو کرایەوە بیسڕێتەوە بۆیە فلتەرکردن لە لای ئێمە بە دەرەجەی یەکەم کە ئێمە یەکەم کۆمپانیاین ئەو ئیشەکەین فلتەر یەکەین دواتر دوای فلتەرکردنەکە کە ڕامانگرت تاوانە ئەلکترۆنیەکە هەوڵی دۆزینەوەی کەسی بەرامبەرین هەوڵی دۆزینەوەی هەڕەشەکارەکەین من سەرنج ڕاکێشم بۆ کەیسێک زۆر بە سەرعی 2016 کەیسێکم هەبوو لە قەڵادزێ کچێک بوو خۆی کوشتبوو دوای مانگێک کەیسەکەی هاتە لای من و مۆبایلەکەیان هێنا وتیان کەس دیار نییە لەم کەیسە ئەم کچە بۆ خۆی کوشتووە بە دەمانچەی براکەی براکەی گیرابوو باوکی گیرابوو نەگەشتبوون بە نەتیجە موبایلەکەیمان هێنا چوینە ناو ئینستاگرامەکەەوە نامەکانی مانگەڕانەوە لەگەڵ کوڕێکا contact ی هەبوو کە ئەم کوڕە ڕسمێکی ڕووتی ئەم کچەی لەلا بوو کە ڕسمەکە دەموچاویشی تیا نەبوو بەڵام لەبەرەوەی کچەکە کچێکی مناڵکار بوو 15 ساڵ بوو بوو لەم ڕسمە ترسا بوو کوڕەکە یەکەم شت پێی وتبوو یایتە دەرەوە سێکسم لەگەڵا ئەکەی یاوە تا ڕسمەکەت پرێنت ئەکەم و ئەیخەمە ناو درگای حەوشەکەتانەوە ناوی تۆشی لەسەر نووسم کچەکە خۆی نەگەیاندبووە سەعا پێنجی بەیانی خۆی کوشتبوو بۆیە تاوانە ئەلکترۆنیەکان یەکەم جار هەتا بتوانێ بەڵگە و زیاتر پێنێرە بۆ نەگەر ڕسمێکی لابێ ئەڵێ ڤیدیۆیەکم بۆ بنێرە واز لێنم. ئێمە یاسایەکمان هەیە وەک پێشتریش ئاماژەم پێکرد یاسای بەرەنگاربوونەوەی خراپ بەکارهێنانی ئامێرەکانی پەیوەندی کردن بوو لە هەرێمی کوردستان دیارە ئەم یاسایە لە ساڵی 2008 ەوە دەرچووە بەڵام بەردەوام گلەی و گازندەی ئەوە هەیە کە ئەم یاسایە وەک پێویست نیە هەرچەندە لە ئێستادا کاری پێدەکرێت ئەم یاسایە توانیوێتی یاخود بەپێی ئەم یاسایە دەتوانرێت سزایەکی باش بۆ ئەو کەسانە دیاری بکرێت کە ئەم جۆرە تاوانە دەکەن؟ بەڵێ دیارە دەرکردنی یاسا بۆ تەنزیم و ڕێکخستنی ژیانی نێوان هاوڵاتیانە وە بۆ تەنزیمکردنی پاراستنی ئەمنیەتی کەسی و ئەمنیەتی دەوڵەت و خێزانە یاسای خراپ بەکارهێنانی ئامێرەکانی پەیوەندیکردنیش کە لە ساڵی 2010 دەرچووە ئەگەر لە دیباجەی یاساکەدا سەیر بکەین ئامانج لێی پاراستنی خێزانە لە هەموو ئەو هەڕەشە ئەلکترۆنیانەی کە معڕەزن بۆ ڕوبەڕبوونەوە لەگەڵ ئەوەشدا ئیسڵاحکردن و ڕەدعکردن و ترساندنی هەموو ئەو کەسانەیە کە نێتیان خراپە بۆ بەکارهێنانی ئامێرەکانی پەیوەندیکردن. ئەوەی کە ئەیبینین لە هەرێمی کوردستاندا ئەم یاسایە بەرکارە، بەڵام میکانیزمی جێبەجێکردنی یاساکە تا ڕادەیەکی زۆر ئەرقەلەی لەبەردەمدایە، چونکە کە دێینە سەر جێبەجێکردنی ئەو میکانیزمەکەی ئێمە باس لە تاوانی ئەلکترۆنی ئەکەین، کاتێک کە تۆ باس لە تاوانیش ئەکەی بە دڵنیاییەوە ئەبێ باس لە سەلماندنی بەڵگەکانی ئەلکترۆنیا بکەین، بۆیە دەگەڕێینەوە بۆ یاسا بەرکارەکان بۆ سەلماندنی ئەو بەڵگانە ئەویش یاسای ڕێکارە سزایەکانە ئەو ڕێوشوێنانەی داناوە کە بۆ سەلماندنی ئەم تاوانانە پێویستن ئەم تاوانە خۆی سروشتێکی خاصی هەیە لەبەرەوەی لە ڕێی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە بەکار ئەهێنرێت و ئەنجام ئەدرێت یاسای ناوبراویش تاکو ئێستا دەستەوستانە بە ڕادەیەکی زۆر نەیتوانیوە سەلمێنەری ئەوە بێت کە بکەری ئەم تاوانانە کێن و یاخود هاوکار کێن و یاخود یارمەتیدەر چێن و یا ئاسانکار چێن بۆیە زۆرێک بەیان بەشێک لەو خەڵکانی کە ئەم تاوانانە ئەنجام دەدەن بە هۆکاری ئەلکترۆنی بێ یاخود بەهۆی زەعیفی ڕێکارەکانی لێکۆڵینەوە دەرباز ئەبن لەو سزایی کە یاساکە بۆی دیاری کردوون و بۆیە بە خۆشحاڵیەوە لە ئێستادا دادگاکان پەنا ئەبەرنە بەر کۆمپانیاکانی کەرتی تایبەت کە لەو بوارە professional ن و ئەتوانن دەستنیشانی بکەری ئەم تاوانە بکەن یان بکەری ئەو تۆمەتە بکەن بەڵام لەگەڵ ئەوەشدا ڕێکارەکانی دەستنیشانکردنی تۆمەتبار و تاوانبار و دۆزینەوەی کەسی بکەری تاوان لەبەر ئەوەی کە یاساکە لە ساڵی 2010 دا دەرچووە لەو کاتەدا تۆڕە کۆمەڵایەتیەکان بەم شێوازە بەربڵاوەی ئێستادا نەبووە و دادگاکانیش تا حدێک شارەزایی professional ی ئەلکترۆنیان نییە بتوانن لە ڕێگەی خۆیانەوە تەشخیس بکەن بۆیە تا ڕادەیەک نەیتوانیوە ئەو هەدەفە بپێکێت بەڵام کاتێکیش ئەگەڕێیتەوە بۆ یاسای سزادان یاسای سزادانیش ساڵ 1969 کە ئەوەش یانی کاتێکی زۆری بەسەردا تێپەڕیوە ڕەنگە ئەوەش بۆ خۆی سزایەکی باش نەبێ بۆ ئەم کەسانە بۆیە بەم شێوەیە چاونەترسیەک دەبینین لە بکەرانی ئەم جۆرە تاوانە کاتێک کە لە بەشێکی ئەو کەیسانەی کە دەیبینین بەداخەوە بە ئەو کچە یاخود و ژنە کۆتایی بە ژیانی خۆی دەهێنێ و بەڵگەشەیە کە بەشێکی زۆری ئەو کەیسانە بە کۆتایی هێنان بە ژیانی خۆیان بووە لەم کاتەدا شێوازی کەیسەکە چی لێ دێت؟ بەڵێ ئەگەر کەسێک. لە کاتێکدا تۆ دەبینیت کەسێک سەبەبی ئەوە بووە ببێتە هۆی ئەوەی کە ئەم کچە یاخود ئەم ژنە کۆتایی بە ژیانی خۆی بێنێ. بەڵێ. ئەگەر ئەگەر کەسێک پەنا بەرێتە بەر خۆکوشتن بە هۆکاری ئەوەی کە هەڕەشەی لێکراوە لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە یان لە هەر ڕێگەیەکی ترەوە بەپێی یاسای سزادان پێی ئەوترێت تسبب في الانتحار واتە هۆکار لە خۆشتن خۆکوشتن بە خۆشحاڵیەوە ئەو یاسایە لە پەرلەمانی کوردستان هەموار کراوە وای کردووە کە بەڕوونی ئەوەی ئیشارە پێداوە ئەگەر هۆکاری خۆکوشتنەکەەوە بگەڕێتەوە بۆ هەر کەسێک یان بە هەر سەبەبێک کە بەشدار بێ لە ئەنجامدانی دەفعکردن یان پاڵدانی کەسی خۆکوش بۆ خۆکوشتن ئەوە بە تاوانبار لەو جەریمەیەدا هەژمار دەکرێت. لەم نمونەی کە جەنابت باست کرد ئەگەر تاوانی خۆکوشتن لە ڕێی هەڕەشەکردن لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە بێت یا کەسێک لە ڕێی هەڕەشەکردن بە بڵاوکردنەوەی ڕسمی ڕوود یان ڕسمی ئابڕوبەر یان تۆماری ڤیدیۆ یان تۆماری دەنگی هەڕەشە لە کەسێک بکات و دواتر دەربکەوێت کە ئەم کەسە کە پەنای بەرێتەوە بەر خۆکوشتن بۆ لەکەی عار یان بۆ ئەبەوەی کە ئابڕووی نەچێت لە کۆمەڵگادا ئەوە ئەگەر لە ڕێگەی دادگای لێکۆڵینەوەکانەوە لە ڕێی ئەو بواران تەحقیقیەکانەوە دەستنیشانی ئەوە کرا کە فڵان کەس تۆمەتبارە و تۆمەتەکەشی معزز بوو پاڵپشت بوو بە کۆمەڵێک بەڵگەی ئەلکترۆنی یان شاهد یان بەڵگەی مادی و معنەوی مباشر کە سەلمێنەری ئەوەی بێ هاوکار بێ ئەوە دادگا وەکو بکوژ وەکو هاوکار لە خۆکوشتن یارمەتیەدا سزایەکی زۆر توندیشی بۆ داناوە کە ئەبینین تەنانەت دادگا لێکۆڵینەوە لە comment ئەکات کە پەنای ببرێتە بەر حاڵەتمان بینیوە لە دادگاکاندا کە comment دانراوە دەفع کراوە تەشیری ئەو کەسە کراوە ئەو کەسە وای لێکردو پەنای خۆ بردۆتە بەر خۆکوشتن. کاک سەرکەوت زۆر جار بەشێک لەو کەسانەی کە بینیومانە کاتێک پۆلیسی سلێمانی دەست دەگرێت بەسەر دەستگی کەسێک دەستگیر دەکا و دەست بەسەر مۆبایلەکەیدا دەگرێت دەبینین وێنەی چەنەها کچ و ژنی تری تێدایە یانی ڕەنگە بەهۆی سکاڵای کەسێکەوە ئەم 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 کەسە دەستگیر بکرێ چەنەها کەیسی ئەمە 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 تا چەند هاوکاری ئێوە دەکات ڕەنگە ئێوە کۆمەڵێک سکاڵای ترتان لابێ کە نەزانن ئەم کەسە کێیە بەڵام بەهۆی ئەوەی کە مۆبایلی ئەم کەسە دەستی بەسەردا دەگیرێ هەموو ئەو ئەو کەیسانەی تریش ئاشکرا ببێ. لە بابەتی ئەم سکاڵانە بەڵێ. مادەی دووی خراپ بەکارهێنانی ئامێرەکانی پەیوەندی یەکێ لە عونسڕە ڕەئیسیەکان کاتی گرتنی کەسەکە دەستبەسەراگرتنی مۆبایلەکەی یا ئەو کۆمپیوتەرەی کە هەیەتی ئەوانە ئەبن بە بەڵگە بەڕاستی ئێمە کە کەسەکەمان گرتووە هۆشداری دراوە بۆ مەفرەزانە کە یەکەمجار کەسەکە گیرا نەوەک بیشارێتەوە یا فڕێی بە دەستگیرە بەسەر مۆبایلەکەیا ئاخر کەس کە ئێمە گرتوومانە زیاتر لە 50 تەسویری ڤیدیۆیی کچانی پێیە کە خۆی تیا دەرکەوتووە کچەکەشی تیا دەرکەوتووە تەمەن ئەمە ئەچێتە بەردەمی بەڕێز دادوەر ئەوەی کە سکاڵای هەبێ سکاڵایە بێ گەر سکاڵاش نەبوو کەسەکە نەیویست بێ لە هەندێ بابەتی داب و نەریتی خۆمان و یا لە کەس و کاری بترسێ دواتر ئەو گرتە ڤیدیۆیانە بە بڕیاری دادوەر تەلەف ئەکرێ و کەسی تر نایبینێ لێکۆڵەرەکە و بەڕێز دادوەر نەبێت. بەڵێ بەڵێ کاک بڕوا کۆنتاکتی ئێوە لەگەڵ لایەنەکانی تر بۆ نمونە لایەنە ئەمنیەکان و بۆ نمونە زۆر جار پێویستەکە ئێوە کۆنتاکتان لەگەڵ کۆمپانیاکانی پەیوەندی کردن هەبێ یاخود ئەوانەی هێڵی ئینتەرنێت بۆ ئەوەی بزانن بۆ دۆزینەوەی ئەم کەسە لەگەڵ لایەنی بەرپرس کۆنتاکتان چۆنە و هاوکارتانن بەو شێوەی کە ئێوە بتانەوێت کار ئاسانی بکەن بۆ ڕاپەڕاندنی ئیشەکانتان؟ من لێرەوە ئەمەوێت زۆر زۆر سوپاسی پۆلیس بکەم بەتایبەت کاک ئاسۆ و جێگرەکانی و بەڕێوبەرانی بەشی ئیدارەی کە زۆر زۆر حەڕیسن لەسەرەوەی ئەو کەیسانە زۆر لە کاتێکی سەریعا کۆتایی پێبێ زۆر هاوکاری ئێمە ئەو هەماهەنگیە هەیە لە نێوان ئەو هەماهەنگی ئێمە لەگەڵ پۆلیسا پۆلیسی سلێمانیا زۆر زۆر هەیە ینی لە هەنێک کەیسا کاک ئاسۆ خۆی بە شخصی ئەچێتە سەر خەت بە تایبەت کە چەند چەندین کەیس بوون بە باند یعنی بوون بە دیاردەیەکی ئەوەنە ناشرین خەڵکانێکی زۆر وازیان لە تۆڕی کۆمەڵایەتی هێنا بۆنەی ئەو باندانەوە یعنی خەڵکی گەورەمان هەبوو کە پۆستی ئەکرد ڕۆژانە وازی لە پۆستکردن هێنا لەبەر ئەو باندانە کاک ئاسۆ خۆی بە شخصی بەدواداچوونی ئەکرد ئەوە نەبێ بیاتە دەست مەرکەزێک و لێپرسینەوەی لێ نەکا یاخود بیاتە دەست زابتێ پۆلیس زۆر هەماهەنگە لەم شتانە لەگەڵ ئێمە ئێمە زۆر زۆر سپاسیان ئەکەین و ئەتوانم بڵێم لە ئێستایا ئەوەی ئەو ئارام و ئەو یاسایی کە هەیە پۆلیس دایناوە من زۆر لێرەوە سپاسیان ئەکەم و دەستخۆشیم هەیە بۆیان بەڵام ئەوەی کە لێرە یارمەتی دەری ئێمە نییە کۆمپانیای پەیوەندیەکان پەیوەندی ئینتەرنێت بێ یاخود پەیوەندی تەلەفۆنی بێ ئاسیا سیاڵە کۆڕەکە هەر کۆمپانیاکە من لێرە پێویست نەکانیان بێنم مەفروزە یەکێک لە شارەزاکانی کە پەیوەند کە شارەزای IT ە لە ناو دادگایە بێ لینکێکی تەواوی هەبێ ڕاستەوخۆ لە ڕێگەی ئیمێڵەوە لە ڕێگەی access ێکەوە بێ بە database ەکەیان کە هەر معلوماتی IP یشی ویست کە هەر معلوماتی زانیاریی ویست یەکسەر وەریگرێ ئێمە کتابمان کردووە کە وەکو معلومات لەلاتان بێ هەموو IP ەکە ئێمە دەریهێنین بۆ سی ڕۆژیش ئەکات دوای سی ڕۆژەم IP ئەگۆڕدرێ و ئەم معلوماتە نامێنێ ناتوان بێن بە دادگاکانیش تەنها مەگەر بۆ کەیسی تیرۆر یار حاڵەتێ بێ ئێمە کتابمان کردووە بۆ مەرکەز لە ماوەی سێ ڕۆژە مەرکەز کتابی کردووە بچێ بۆ. کۆمپانیای ئیتساڵاتەکە کە جوابمان بان لە کۆمپانیای ئیتساڵاتەکە دوای مانگێ جوابی هاتەوە ئەڵێ وەڵا IP مان لا نەماوە. ئێ کوڕی باش تۆ 27 ڕۆژە لە لاتە کتابەکە توای 27 ڕۆژە تێ من جارێکە دیسانەوە ئیشی لەسەر کەمەوە جاری وایە ئیشی ئێمە بۆ بە دوو قات و سێ قات و چوار قات یعنی هیلاکەتێکی زۆر با بواتەوە بەڵام لەبەروی لە ناو کەیسەکەین مەجبورین زیاتر ئیشی تیاکەین. زۆر باشە ڕاتەگرم و دواتر ئەگەڕێمەوە لات ئەگەر دکتۆر زانا ئێستە گوێت لە ئێمەیە؟ سڵاو لە بەڕێزت. دکتۆر سڵاوت لێبێ وابزانم پێشتر گوێت لێم نەبوو پرسیاری ئەوەم کرد لە بابەتێکی وەهادا کاتێک کەسێک هەڕەشەی بڵاوکردنەوەی وێنە و ڤیدیۆی لێ دەکرێت لایەنی دەروونی زۆر گرنگە چونکە بەشێکی زۆری ئەو کەیسانەی کە دەیبینین پەنا بۆ خۆکوشتن دەبەن لەم کاتەدا چۆن ئەو کەسە بتوانێت بە شێوەیەک هەڵسوکەوت بکا کە زاڵ بێت بەسەر لایەنی دەروونی خۆیدا و پەنا نەبات بۆ ئەوەی کە زۆر سپاس بۆ کۆتایی بە ژیانی بەرنامەکەت و خۆی بۆ جەنابت و میوانەکانت. تەبعەن یەکێک لەو کاردانە سەریعانەی کە یەتی پێشەکی پێویستکا باسی ئەوە بکەین کە حاڵەتی هەموو کەسێک کە تووشی هێرشێکی دەرەکیە بێتەوان ئینجا هێرشەکە لە ڕێگەی ئەلکترۆنیەوە یاخود لە ڕێگەی هەڕەشەکردنەوەیە بە تەلەفۆن یاخود ڕووبەڕوو ئەوە حاڵەتێکمانەیە کە normal ە لە ئینسانە ڕۆدا پێوترێ acute stress reaction واتە کاردانەوەیەکی بەپەلەی فشارێکی دەروونیە لەسەری دروستە بێ کە کۆمەڵێک نیشانەی سترێسی هەیە هەموو ئەو نیشانانە کە دەرەکەوێ ئەمە شتێکی ئاساییە بەڵام لەم حاڵەتی کە جەنابت باسێکی هەندێکیان دەگەنە ئاستی نەخۆشی کە پێ دەوترێ acute stress reaction disorder واتە نەخۆشی کاردانەوەی ئەو فشاری کە تووشی بووە کە ئەمە تەمان لە سێ ڕۆژی یەکەمی دوای توشبوون بەو هێرشە تووشی دەبێ لە ماوەی سێ ڕۆژی یەکەم تا مانگی یەکەم عادەتەن نیشانەکانی بریتیە لە تێکچوونی خەو، تێکچوونی مەزاج، دڵ پەلەپەلی و قەلەقیی زۆر، بیرکردنەوە لەوەی کە شتێکی خراپ بەسەریدا دێ، دڵکردنەوە لەوەی کە لەوانەیە حەیای بچێ یاخود هەر هۆکارێکی تر، بە غەزی نەزەر ئەوەی کە بەبێ لە بەرچاوگرتنی ئەوەی کە جۆری هاکەکە ئایا چۆن کراوە یاخود ئەم کەسە هیچی لەسەرە یان نە. کەواتە ئەمە کاردانەوەیەکی سەرەکی. ئەوەی کە گرنگە مرۆڤ لە کاتی سترێسا هەر بڕیارێک بدا بڕیارەکەی بڕیارێکی لۆجیکی نییە و بەدڵنیایەوە بڕیارەکەی بڕیارێکی هەڵەیە بۆیە باشترین شت ئەوەیە هەوڵبات کۆمەڵێک پەیوەندی هەیە خێرا دروستکە لەگەڵ لایەنە پەیوەنددارەکان کە پێم وابێ میوانەکانت باسیان لێوە کردووە کەوانە مختصی ئەو بوارن ئەمە خاڵی یەکەم خاڵی دووەم ئیسیعانە بکە با بڵین پشت ببەستێ بە یەکێکی بە توانای نزیکی چواردەوری خۆی کە تێی بگەینێ بۆ لەبەرئەوەی بەرامبەرەکەی ئەو سترێسەی ئەمی نییە تاوەکو بتوانێت بڕیارێکی لۆجیکی بدا بڕیارێک بدا کەمترین هەڵەی تیابێ و بتوانێت بە باشترین شێواز لەو حاڵەتە بێتە دەرەوە. خاڵی سێیەم کۆمەڵێک تەکنیکە بۆ ئەو کە ئەکرێ بەکاری بێنێ یەکێک لەو تەکنیکانەی کە ئەکرێ ئەو کەسە بەکاری بێنێ تەبعەن ئەگەر گەشتبێتە ئاستی نەخۆشی و نەتوانێت زاڵ بێ ئەوە پێویست کات دکتۆری دەروونی بیبینێ دەستکەین بە عیلاجکردن کە بەشێکیان ئەگەنە ئەو ئاستە. ئەو تەکنیکانەی کە ئەتوانێ بەکاری بێنێ بریتیە لە هەناسەدانی قوڵ کە ئەکرێ لە ناو یوتیوبا کۆمەڵێک ڤیدیۆ لەو بابەتەیا هەیە چونکە لە کاتی هەناسەدانی قوڵا کەسەکە ئەو سترێسەی کەمە بێتوانێت ئۆکسجینێکی باشترە چێ بۆ دەماغ و دەبێتە هۆی کە بتوانێت تۆزێ زاڵ بێ بەسەریا خاڵێکی تر بریتیە لە ڕاهێنانی relaxation technique یاخود ڕاهێنانەکانی خۆ خاوکردنەوە کە ئەکرێ سوودی لێ ببینێ ئەمە ئەم دوو ڕاهێنانە بە سەریعی ئەگەر وەکو جەنابت باست کرد چی بکا؟ خوێندنەوەی خێزان تا چەند گرنگە؟ یانی بە نموونە تۆ هەندێک نیشانەت باس کرد کە لە سەرەتاوە ئەم کەسە ئەم نیشانانەی تیا دەرئەکەوێ بەڵام ڕەنگە کەسانێک هەبن یا خێزانێک هەبن لەو بارەیەوە هۆشیارێکی ئەوتۆیان نەبێ یانی خوێندنەوەی خێزان تا چەند گرنگە بە نموونە من کچەکەم یا کوڕەکەم لە ماڵەوە ئەگەر ئەو نیشانانەی هەبوو هەست بکەم بەوەی کە ئەمە کێشەیەکی هەیە و ڕەنگە پەنا بە دڵنیاییەوە کاریگەریی گەورەی هەیە پێویستەکە ئێمە تێگەیشتنی تێگەیشتن لە بابەتەکە بەشێکی چارەسەرە بۆ بۆ زانیاری هەموو لایەک کاتێک کە من تێگەیشتم ئەم کابرا لە ژێر فشارێکی زۆری دەروونیا هەیە جا لەوانەیە غەڵەتێکیشی کردبێ لەوانەیە کەسێک بێ تهدیدی کردبێ بە ڕەسمێک بەرنامەیەک بە شتێک یاخود هەر هۆکارێکی دەبێ من بزانم جارێ ئەم خۆی لە ژێر سترێسایە تووڕەبوونی من عەزێتدانی ئەو گرتن تێهەڵان بەبێ ئەوەی جارێ بزانم بۆ ڕووی داوە واتە لێنەکۆڵینەوە کە جاری وا خانەوادەکە خۆی بۆ زەبت ناکرێ بە دڵنیاییەوە هەموو کەسێک لەو کاتە لە هەمان هۆش و بیرا نییە لە کاتی تووڕەبوونە سترێسەکە double ەکا بۆیە کەسەکە ئاسانترین ڕێگا بۆ ئەوەی لێی ڕابکا بیرکردنەوەی لە خۆکوژی هەوڵی خۆکوژی یاخود جاری وایە دەستی ناچێتە خۆی چییە بێت دوای ئەوە ئەڕاتەوەی کە پێدەوترێت زەبری پاش بەرکەوتن دەبێت بە نەخۆشیەکی تر پێدەوترێت زەبری باش بەرکەوتن کەواتە ماکی ئەم جا ئەم حاڵەتە ئەوەیە گەر چارەسەری نەکەین لە ئەوڵەوە چارەسەر نەکرێ و بنەبڕ نەکرێ و ڕێنمایی دەروونی وەرنەگرێ و لایەنی پەیوەندیداریش لەسەر نەکا و خانەوادە هاوکاری نەبێ، لەوانەیە ببێ بە نەخۆشییەکی تر کە پێی دەوترێ زەبری پاش بەرکەوتن و بە دڵنیاییەوە یەکێکی تر لەو نەخۆشانەی کە تووشی ئەبێ بریتیە لە نەخۆشی خەمۆکی، خەمۆکی توند، کە لەوانەیە ماوەیەکی زۆر تیایدا بمێنێتەوانێ کە لە هەردووکیانە پێویستی بە چارەسەرکردن هەیە. بۆیە خانەوادە ڕۆڵێکی گرنگی هەیە. کێشەیە چارەسەریش ببێ یاخود ئەو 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 کێشەی کە ئەو هەیەتی ئەو ترسەی کە ئەو هەیەتی ئەو هەڕەشەی کە لێی کراوە ئەسڵەن هەر ئەو ئەو هەڕەشانە ڕوو نەدات واتە وێنە و ڤیدیۆی بڵاو نەکرێتەوە بەڵام دەبینی دواجار ئەم کەسە تووشی ترسێکی درێژخایەن ئەبێت یعنی ترسی لە چواردەوری هەیە متمانەی بە کەس نامێنێت تەنانەت دوای لێ نەتوانێت ترسی لە موبایلەکەی خۆشی هەبێت کە بەکاری بهێنێ. یعنی ئەمە تا چەند گرنگە سەردانیکردنی پسپۆڕانی دەرونی بۆ ئەوەی کە زۆر ترسە بێتە جوانە لەم حاڵتە بە تەئکید ئەبێت سەردانی پزیشکی دەرونی بکات چکە لێرە بۆتە نەخۆشی وەکو پێم وتی دەبێتە نەخۆشی زەبری پاش بەرکەوتن کە لە دوای مانگی یەکەمەوە یەکەم وتمان acute ە واتە لە پڕایە دوایی دوای مانگی یەکەم پێ دەوترێت زەبری پاش بەرکەوتن چکە یەتەوە بیری بیری ئەو حاڵەتێکێتەوە کاتێک کە هاک کراوە مەترسیەکانی هەموویەتەوە خەیاڵ مێشکی هەمووی بۆ لێیاتەوە وەکو شریتێ بۆیە خەو و خواردن و تەنانەت کارکردنیشی تاقەتی کارکردنی نییە تێکەڵاوبوونی خەڵکی نامێنێت جەوی نامێنێ وەکو جاران بۆیە لەم حاڵەتایە دەبێ خانەوادە یاخود خۆی جاری وایە ناتوانێ ئەو بڕیارە با پێویستەکان نزیکەکانی چواردەوری و خانەوادەکەی بیهێنن بۆ ئەوەی چارەسەر بکرێت چونکە گەر ئەگەر چارەسەری نەکەین چی ڕوەدا بەردەوام بێنێتەوە لەم حاڵەتەیە و بەردەوام هەلی خۆکوژیمان بەرەو پێش ئەچێ لەوانەیە خۆی بکوژێ و وەکو وتم لەوانەیە بێ بە نەخۆشی خەمۆکی و وای لێ دێ تەواو تاقەتی ژیانی نامێنێ تێکەڵاوی خەڵک نامێنێ ئیتر ناچێ بۆ ئیشەکەی ئەگەر خوێندکار بێ لەوانەیە واز بێنێ کەواتە موستەقبەلی چەند ساڵەی داهاتووی خۆی کە ئەکرێ ئێمە لە ئەوەڵەوە ئیشی لەسەر بکەین زوو بتوانین نیوەی یاخود بەشێکی زۆری بۆ چارەسەر بکەین لەلایەنە دەروونیەکەوە ئەگەر ئەمە بکەین ناگاتە ئەو مەرحەلەی کە واز لە ژیان بێنێ و دەستبەرداری ژیان بێنێ و لە کونجی ژوورەوە بمێنێتەوانێ و لە هەموو شتێک بترسێ. ئەوەندەی کە من تێگەشتم ڕێنمایی ئێوە پێش ئەوەی کە بۆ ئەو کەسە بێ کە کەیسەکەی هەیە بۆ خێزانەکەیەتی بۆی کە حاڵەتێکی وا هەبوو بە زووترین کات سەردانی پزیشک و پسپۆڕانی دەروونی بکەن سوپاس دکتۆر کە ئامادە بووی لەگەڵماندا ئەوەی کە بەلامەوە گرنگ بوو ئەوە بوو کە جەنابت باست کرد ڕەنگە ئەمە بێتە نەخۆشیێکی درێژخایەن ئەگەر بە کورتی بە زووی چارەسەر نەکرێت. سپاس دکتۆر بەڵێ ئەگەڕێمەوە لای میوانەکانم کاک سەرکەوت ڕێنمایی ئێوە ینی ئەوەی کە دەبینی لە ئێستادا تەمەن لە مێرد منداڵا ڕوودەدا لە منداڵا ڕوودەدا ڕەنگە زۆر جار دەبینین کەسێکی یعنی تەمەنێکی گونجاویشی هەیە یاخود خاوەنی خێزان و ماڵ و منداڵیشە ڕووبەڕووی ئەم کێشانە دەبێتەوە ڕێنمایی ئێوە چین بە حکمی ئەوەی کە کەیسەکان دێتە ئێوە هەمەجۆرن بەڵێ. ئەوەی من سەرنجم مابێ لەگەڵ ئەو برادرانی کە لێکۆڵینەوەیان کردووە هەندێک لەو ماڵانە ئەو خانەوادانە ئاگایان لە مناڵەکانیان یا لە کچەکانیان نیە جا کە کوڕ بێ یا کچ بێ ینی مەفروزە دایک یا باوک چاودێری کچەکەی بکایە چاودێری ئەو مناڵی بکە کە تەمەنی لە پ بۆ 16 بۆ حەڤەیە ئێمە چەند ڕووداوێکە بۆ قسەمان لەگەڵ دایکیان ناکردووەڵێ مۆبایلی هەر نییە بەڵام کە بەدواچوونمان کردووە لای ڕەفیقەکانی بەدزیەوە پێ بوو. پێیەتی و تیکتۆکی هەیە و سناپچاتی هەیە و ڕەفیقی هەیە و هەموو شتەکانی هەیە ئەمە ئەکاتەوەی کە ئەگەر باوک یا دایک لە شەوێکا لە ڕۆژێکا بچێتەوە هۆدەکەی سەیرێکی بکا لەگەڵی دانیشێ یا هەندێک جار ئەگەر باسی ئەوانەش نەکا هەندێک قسەی بۆ بکا لەوەی کە ئەو بابەتانە چەند خراپە فڵان کەس چی بەسەراتووە بۆی بەبیرهێنانەوەیەک بۆ کچەکە بێک نەت هەر وازی لێ بێنێ ئەمە بابەتی وی کە مناڵن و دایک و باوک ئەبێ سەرپەرشتیان بکا گەورەکان خۆیان بەرپرسیارێتیان نییە بەڵام مەفروز نییە ژنێک کە کەس نازانێ ئەو کەسی بەرامبەری کێیە بۆ بە ڕەفیقی لە سۆشیال میدیاوە ناسیوێتی ڤیدۆی بۆ بنێرە یا ڕسمی خۆی بۆ بنێ لە کاتێکا تۆ نازانی ئەم کەسە کێیە لە ڕێگای سۆشیال میدیاوە بۆ بە ڕەفیقت ئەو بابەتاشمانەیە و خەڵک سکاڵای تۆمار کردو و توانیمانە ئەوەی کە لێی سەنراوە ئەوەی کە گرتە ڤیدیۆییە لای ئەو کەسانە بیگێڕینەوە و زۆر جار ڕەنگە کەسەکانیش بە بین بە کێشەی دادگا. خێزانی گەورەش دروست کا بە تایبەت لە نێوان ژن و مێردەکاندا کاتێک کەسێکیان تووشی کێشەیەکی وەها دەبن ئەمە دووجار ئیشی ئێوە قورستر دەکا. ئێمە بەڵێ. بەردەوامین لە کارەکانمان بەڵێ. بەڵام ئەوەی جێی سەرنجە کاک بڕوا باسی کرد کە ئێمە هەندێک جار تەنسیقمان هەبوو بەیەکەوە کە ئەم کارانە ئەکا نزیکترین کەسە لەو کەسەوە کە ئەو غەدرەی لێکراوە یا ئەو بە ئەو بابەتەی لەسەر کراوە دۆسیەکمانە بوویمە کەسێک بە دواچوونمان کرد ژنێک لە سوسیال میدیا لەگەڵ کەسێکا بوو بە ڕەفیق و گرتە ڤیددیوی و نامە و نازام چی وەڕشەی لێ کرد بوو وەجبە یەکەم 8 میلیۆن دلار دیناری لێسەند بوو دواتر هات سکاڵای تۆمارکرد چاری ناچار بوو بە بۆنەی هێنانی پارە و شوێن و دیاریکردنەوەمانەوە پۆلیس توانیمان بیگرین کە گرتمان و دی وتی ئەمە خۆشەویسترین ڕەفیقی مێردەکەمە ینی مەفروز نییە تۆ کە پیاوی یا ژنیت لە ڕێی سۆشیال میدیاوە کەسێک گەناسی مەفروز نییە هەموو حیات و ژیانی خۆتی بخەیتە بەردەست دەست خۆش بڵێ ئەچمەوە لای کەیسەکانم ئەگەر ئێستا سەوت باش بێ سڵاوت لێبێ ئەگەر گوێت لە منە باسێکی کەیسەکەی خۆتمان بۆ بکەی. دیم هەبوو لەگەڵ کەسێکا ماوەیەک بوو پێکەوە بووین. زۆر سیقەم پێی هەبوو هەتاوەکو ڕۆژێک بەڵێ. لە لە دایک بوونەکەما هەدیەیەکی بۆ هێنام بوکەڵەیەکی ورچی بۆ هێنام لەناو ئەو بوکەڵەیە کامێرەی دانابوو لە چاوی بوکەڵەکەیا من بوکەڵەکەم برد بۆ ماڵەوە ورچەکەم بردەوە ماڵەوە و لە ژوورەکەی خۆم دامنا مەجموعەیەک ڤیدیۆی من ڕیکۆردی کردبوو کە لەلای بوو لە ڕێگەی و کامێرەیەوە و مەجموعەیەک ڕەسمیشمان هەبوو کە لەگەڵ خۆی و کاتی چوونە دەرەوەکانمان و مەجموعەیەک ڕەسم و ڤیدیۆی منیش هەبوو لەلای ئەو کەسە. تاوەکو هەڕەشەی لێکردم بەوەی کە ڤیدیۆکانم بڵاوکاتەوە ئەگەر من هاوڕێکی خۆمم هەیە هاوڕێکی نزیکم هەبوو ئەگەر پێی نەناسێنم و موعیدێکیان بۆ ڕێک نەخەم بەبێ ئاگاداری کچەکە کە لەگەڵیا بڕاتە دەرەوە و بۆ مەبەستی خۆی بەکاری بێنێت لە دوای ئەوە من زۆر زۆر ترسام بەڕاستی باری دەرونیم زۆر زۆر تێکچوو زۆر زۆر خەمم بوو هەم لە ئەوەی کە ڤیدیۆکانی من بڵاو بێتەوە هەم لەوەی کە ئەو ڕەفیقە نزیکەی خۆم توش کەم لەگەڵ خۆما بەڕاستی نەم ئەزانی چی بکەم هەتاوەکو کەسێکی نزیکم پێشنیاری کۆمپانیای ئۆنڵاین گاردی بۆ کردم وتی کۆمپانیایەک هەیە لە تویمەلیکە ئەتوانی بڕۆیت و ئەوان یارمەتیت ئەیەن چووم بۆ کۆمپانیاکە ستافێکی زۆر زۆر بەڕێزیان هەبوو کە پێشوازیان لێکردم و بەدەم کەیسەکەی منەوە هاتن سەرەتا لە هەموو پێش ئەوەی کە دەستکەن بە هەر ئیشێک بۆ من لە سۆشیال میدیاکانە گرێبەستێکمان کرد کە ئەو ڤیدیۆ و داتایانەی کە لای ئەوانە هی من ئەچێتە لای ئەوان هەمووی بە پارێزراوی بمێنێتەوە بە هیچ نەوعێک بڵاو نەکرێتەوە سەرەتا هەموو ڤیدیۆ و شتەکانی کە بڵاو بووە لە سۆشیال میدیاکان بۆیان فلتەر کردم و سڕیانەوە کە ئەوە زۆر زۆر یارمەتی منی یا و نەجاتی یام لەوەی کە ڤیدیۆکانم بڵاو بۆتەوە یان بڵاوی کاتەوە کەسەکە و نەتوانێت لە هیچ شوێنێک و لە هیچ پلاتفۆرمێک جارێکی تر ئەو ڤیدیۆیانەی من بڵاو بکاتەوە دواتر منیان بردە لای بەڕێوبەری کۆمپانیای ئۆنلاین گارد کە کاک بڕوا خۆی لێرە ئامادەیە. لەگەڵ ئەو دانیشتم و کەیسەکەم بە تەفاسیلی بۆ باس کرد، ئەو زۆر زۆر یارمەتیام لەوەی کە سەرەتا یەکسەر پەیوەندی کرد بە بنکەیەکەوە، بنکەیەکی پۆلیسەوە کە کەیسەکەی منی بۆ ئەوان حەواڵە کرد. شوێنی کەسەکە دۆزرایەوە کە لە کوێیە و ڕادەستی دادگایان کرد بە هەماهەنگی کۆمپانیای ئۆنلاین گارد کە ئەوان توانیان شوێنەکە بدۆزنەوە ڕادەستی بنکەی پۆلیسی بکەن. و لە ڕێگەی ئەوەوە بە کتابێک نێردرا بۆ مەحکەمە و لە مەحکەمە کەسەکە دۆزرایەوە و حوکمی درا. بەڕاستی زۆر زۆر یارمەتی منیان نا و لەو کێشەیە نەجاتم بوو. بەڵێ دەستەکانت خۆش بێت زۆر سپاس بۆ ئامادەبوونت کە لەگەڵمانە بووی کاک بڕوا. باسمان لەوە کرد بە نمونەش ئەو کەیسانە کە زۆر جار لە ڕێی برادێکیەوە لە ڕێی هاوڕێیەکەوە و زۆرێک لە باندەکان ئێستا ئەوە دەکەن و نمونەی پێشتریشمان هەیە کە باندێک بوون هەمووی لە ڕێگەی کەسێکەوە هەڕەشەی ئەوەی لێکراوە کە دەبێت وێنە و ڤیدیۆی فڵانە هاوڕێی بۆ بهێنرێ لەم کاتەدا ئێوە چۆن تەعامول دەکەن لەگەڵ خودی ئەو کەسەی کە سەرۆکی باندەکەیە و لەگەڵ ئەو کەسانەش کە تێوەگلاون لەوەی کە هاوکاری بکەن. خۆی ئەو کەسەی کە تێوەگلاوە یەتە لای ئێمە باشە چیرۆکەکەی لێ وەرەگرین کێ تووشی ئەمەی کردی بە سەریعی پێتان بڵێم یەکێک لەو چیرۆکانی کە کچێک بوو لەگەڵ کوڕێکا پەیوەندی هەبوو چەند جار چووە شوقەکەی دواتر ئەو کوڕە حەزی لە ڕەفیقێکی ئەم کردبوو توێ بۆم ڕازیکە ئەویش نەیزانی بوو چۆن ڕازیکە و توێگەر بۆم ڕازی نەکەی ڕەسمە ڕووتەکەت بڵاوەکەمەوە دواتر هەوڵیا بوو ڕازیکا بەڵام ئەم کچە ڕازی نەبوو بوو توی وەرە چین بۆ شوقەکە و برادرم عید میلادێتی ومانە هەرچۆنێک بوو ئەم کچە ڕازی نەبوو بەڵام شەوێک لە شەوەکان ئەم کچە ڕۆشتوە لە ڕێگەی سناپچاتەوە قسەی لەگەڵ ئەم ڕەفیقەیە کردووە باسی هەنێ شتی کچانەیان کردووە کچی مراهی شتی مراهیقانە و بینی کچانە دواتر لە خۆی بەیانی هەساوە توتی وڵا سناپچاتەکەم هاک کراوە هەموو نامانەی من و تۆ هەموو ڕسمانی لە بینی من و تۆ ئاکو دوو ڕەفیق بۆ یەکمان ئاڵوگۆڕ کردووە کەوتۆ دەستی هاکەرەکە هاکەرەکە کێ ئەم کوڕێکە ساحێبی شوقەکەی دواتر وەڵا ئەم ڕسمانە کەوتۆتە لای من ڕسمی ڕوتم بۆ نێری یاخود ئەم چاتانت بڵاوکەمەوە بینێرم بۆ باوکە بینێرم بۆ براکانت دواتر ئەم کچە تێکەوتووە ڕسمێکی ڕوتی بۆ ئەم کەسە ناردووە بۆز بۆی نەجاتی بێ بەڵام دواتر بەمەوە نەوەساوە تۆتی وەرە بۆ شوقەکە پێش ئەوەی بچێ بۆ شوقەکە هاتووە بۆ لای ئێمە و توێتی چارم چییە ئیترەوە بۆ کە ئێمە هەماهەنگیمان لەگەڵ پۆلیسا دروست کردووە نامەکانمان گەڕانەوە تۆ بەڵگەکانمان حاضر کردو یامانە دەستی حاکم حاکم ئەمر قەبزی بۆ دەرکردو هەر لە ناو شوقەکەی هێنایانە دەرەوە و کەیسەکەش لێرا کۆتایی پێ هاتووە بەڵام لێرا قسەیەک بۆ دایکان و باوکان. بەڵێ ئەوەی کە گرنگە بەڕاستی هەدەف لە بەرنامەکەی ئێمەش ئەوە بوو ئەو ئەو کەسانە کە تووشی حاڵەتێکی وا دەبن چارەسەر دەکرێت کێشەکانیان بە ئەمە زۆر گرنگە ئەم پەیامە بگەیەنرێ بەڕاستی. بە دڵنیاییەوە هیچ کەیسێک نییە چارەسەر. چارەسەر نەکرێت تکایە ینی بۆ خوشکەکەی خۆم ئەم قسەیە ئەکەم بۆ دایکم بۆ خێزانم بۆ ڕەفیقەکانم بۆ هەچ کەسێکیان تووشی حاڵەتێکی لەم شێوە ئەبیتەوە چارەسەر هەیە چارەسەر ئەگەر لە لای باوکی نەبێ لە لای بنکەی پۆلیس هەیە ئەگەر لە لای بنکەی پۆلیس نەبێ لای حاکم هەیە دەکرێت بە هەماهەنگی هەموو لایەک چارەسەر بکرێت بەڵام هیچ شتێک لە ژیانی کەسێک بەڕاستی گرنگتر نییە کە کۆتایی بە ژیانی خۆی بێنێ بەڵێ کەسێکی تر لەگەڵ من دەسڵاوت لێ بێت ئەگەر باسێکی کەیسەکەی خۆتمان بۆ بکەی. بەڵێ سەرەتا چیرۆکی من لەوەوە دەست پێ دەکات کە لە وێبسایتێکی یەکتر ناسینەوە من کەسێکم ناسی کچێکم ناسی و لە ڕێگەی ئەوەوە ژمارە مۆبایلمان گۆڕیەوە و پرۆفایلی فەیسبوکمان گۆڕیەوە و دەستمان کرد بە قسەکردن و دوای چەند مانگێک لە قسەکردن و ئەوانە دیار بوو کە ئەو بۆ مەبەستێکی تر من بەکارێنێ کە دەرکەوت کە کۆمەڵێک ڤیدیۆی منی لایە و ئەیەوێت بە بڕە پارەیەک کە من بیەمێ و لە جێی ئەو ئەو ڤیدیۆیانەم بڵاو نەکاتەوە ئەو جاری یەکەم و دووەم من پارەیەکی زۆرم ما بەو کەسە وای لێ هاو هەر نەئەوەستا و ئەیوت هەتا زیاترم نەیتێ من هەر ڤیدیۆکەت بڵاوەکەمەوە لێرە ژیانی من زۆر زۆر ڕووخا کێشەی زۆر زۆرم بۆ دروست بوو یەعنی بیرم لە چەند شتێکی زۆر زۆر خراپە کردەوە کە ئەمزانی ئیتر ژیانی من کۆتایی پێ هاتووە چەند کەسێک کۆمپانیای ئۆنلاین گاردیان بە من ناسان کە هێشتا من بڕوام وابوو کە هیچ حەلێک نییە کە ئەم ڤیدیۆیانە لە ئەنتەرنێتا بسڕێتەوە بەڵام دوای ئەوەی کە من چوومە ئۆنلاین گاردەوە بەڕاستی یەعنی هەستێکی زۆر زۆر باشم بۆ دروست بوو یەعنی کۆمەڵە کەسێکی زۆر زۆر باشم ناسی کە تەرکیزی من لەسەر ئەوە بوو کە ئەو ڤیدیۆیانەم بە هیچ نەوعێ بڵاو نەبێتەوە تەنانەت لەلای خۆشیان بەڵام ئەمان بە شێوازێکی زۆر زۆر باش و زۆر زۆر خێرا بە هەماهەنگی لەگەڵ دادگا و کۆمپانیای ئۆنلاین گاردا کێشەکەی منیان بە زووترین کات حەل کرد ئەمەش و جگە لەوەی دۆزینەوەی شوێنی کەسەکە و سڕینەوەی هەموو ئەو ڤیدیۆیانەی کە لایەتی. بەڵێ. دۆزینەوەی شوێنی کەسەکە و سڕینەوەی هەموو ئەو ڤیدیۆیانەی کە لایەتی. بەڵێ. بەڵێ. ئێوە چیە بۆ ئەو کەسانەی کە توشی کێشەیەکی وەها بن؟ پەیام ئەوەیە کە هیچ کێشەیەک نییە یانی چارەی نەبێت و من ئێستا لەڕێی چەند کەسێکەوە ئەم کۆمپانیایەم پێناسێنرا. یانی زۆر جار ئێمە کاتێک کە باس لەم کێشانە دەکەین دەڵێین کچان و ژنان ڕووبەڕووی هەڕەشەی ئەلکترۆنی دەبنەوە بەڵام دەبینی لە هەمان کاتدا ئێمە ڕەگەزی نێریشمان هەیە هەمان کێشەیان هەیە بەڵێ بە هەمان شێوە ئەو کەسانەی کە دێنە لای ئێوە یانی پیاوانیش پەیوەندی بە ئێوە دەکەن بۆ ئەوەی کە کێشەیەکی وەهایان هەبێت؟ بەڵێ پیاوانیش سکاڵایان هەیە. بەڵێ. چەند ساڵێک لەمەو پێش باندێک لە مەغریب دروست ببوو خەڵکانێکی زۆری لە هەرێمی کوردستان تێوەگلان بوو لەو بابەتە و بە پارە چارەسەریان نەکرد بەڵام لە خۆلای خۆشمان هەیە خەڵک هەیە مستەوای سەقافیشی باشە و تێشکەوتووە و ڕسمی بڵاو کراوەتەوە و ئیستغلال کراوە بە هەچ دۆسیەک بێ ئیستغلال کراوە ئەویش لە پێناوەی کە چەند جارێک داوای پارەی کردووە نەیاوەتێ ڕسمەکەت بڵاوەکەم و توتی بڵاوی کەرەوە ناچار بڵاوی تایبەت نییە بە ڕەگەزێکی دیاریکراوە ئەم جۆرە تاوانانە باشە کاک هێرش ئەگەر بە کورتی سوپاس دەکەم لە ڕووی یاساییەوە تا چەند گرنگە کە ئەم کەسانە متمانەی ئەوەیان هەبێ کە کێشەکانیان چارەسەر دەبێت ئێمە باسی ئەومان کرد کە یاساکان لە هەرێمی کوردستاندا چۆنن بەڵام دواجار دادگایەکمان هەیە و کاک سەرکەوتیش ئاماژەی بەوە کرد ئەوان بە بڕیاری دادگا هەموو شتێک دەکەن. یاسا و دادگا تا چەند متمانەی ئەوە دەدات بەم کەسە کە کێشەکەی چارەسەر دەبێت؟ بەڵێ بەر لەوەی کە وەڵامی ئەو پرسیارە بدەینەوە وەک چۆن لە بواری تەندروستی ئاڵێ خۆپارێزی باشترە لە چارەسەرکردن پێویستە هەموو خانەدەکان بەر لەوەی کە بێت لەوە خۆیان پارێزن بۆی تووشی ئەو دەردە کۆمەڵایەتیان نەخۆشە ناسیان نەبن بەڵام کاتێک کە توش ئەبن باشترین شت ئەوەیە کە پەنا بەریتە بەر لایەنی تایبەتمەند کە دادگاکانە دادگاکان لە ڕێگەی لێکۆڵینەوەی ورد و دروست دەستنیشانی ئەو کەسانە دەکەن و بە خۆشحاڵیەوە بە گشتاندنێک لە سەرۆکایەتی دادگای سلێمانی ئاگداری دادوەرەکانی لێکۆڵینەوە کراوەتەوە کە مامەڵیان زۆر توند بێت لەگەڵ هەموو ئەو کەسانەی کە دەبنە هۆی هەڕەشەکردن لە ئافرەتان یاخود لەو خەڵکانەی کە دەبە هەڕەشە بۆ سەر باشە زۆر جار زۆر جار ببورە باس لەوە دەکرێت کە ئەم کەسانە دەڵێن ئێمە بە ئیختیاری ئەو کەسە خۆی ئەم ڤیدیۆ وێنەی بۆ ناردووین ئەمە تەئسیراتی دەبێت کاریگەری دەبێت لەسەر بەپێی مادەی دووی مۆبایل ئەگەر کەسەکە بە ئیختیاری کردبێت یاخود دەرەنجامی پەیوەندییەکی خۆشەویستی یان غەرامی یاخود متمانەیەکی خێزانی و هاوڕێیەتی یان هەر هۆکارێکی تری مەشروع ئەم پەیوەندیە دروست بووبێت و بووبێتە هۆی ئەوەی گرتەیەک یان ڤیدیۆیەک یان ڕسمێکی لابێت کە مەترسی هەبێت دڵە بڵاوکردنەوەی ئەمە شەرعیەت نادا بەوەی کە ئەم. کردەوەیە پاساوێکی ڕەوا واتە خودی بڵاوکردنەوە هەڕەشەکردن متمانە پێکردن بە پێی یاسا تەنانەت ئەگەر ڤیدیۆکە دروست بێ یان دروستکراو بێ یان کۆمنتەکە دروست بێ یان نادروست بێ سەرچاوەکەی هەر شتێک بێ نامەشروع ئەو ژیانی کەسی خۆیەتی بۆی نییە بڵاو بکرێتەوە بۆیە دادوەرەکانی دادگای لێکۆڵینەوە بە خۆشحاڵیەوە مامەڵەیەکی زۆر توند زۆر چوارچێوەی یاسادا لەگەڵ بکەرانی ئەم تاوانە ئەنجام دەستان خۆش بە داوای لێبوردنەوە کاتی بەرنامەکەم تەواو بوو ڕەنگە من پرسیاری زۆر زیاتریشم هەبووبێ بەڵام بەهۆی چەند هەڵەیەکی تەکنیکیەوە بە داوای لێبوردنەوە سپاستان ئەکەم سپاس بۆ هەریەکێکتان کە لەگەڵم ئامادە بوون سپاس بۆ میوانەکانی دەرەوەی ستۆدیۆم سپاس بۆ ئێوەش کە تا ئێستا بینەرم بوون تا بەرنامەی داهاتوو بە تەوەرێکی نوێ بە ئێوەی ئازیز دەگەمەوە شاد و بەختەوەر بن.